اعلم یەکەمین جار بزانە طهارەت چوار مەرتەبەی هەیە. یەکەمینیان تطهیر الظاهر، دەرەوەی ئینسان، ئەحداث، ئەنجاس، فەضەلات. فەضەلات باواتە شتە زیادەکان دێ، شتە زیادەکان. فەضلەمان هەیە، فضلەمان هەیە لە عەرەبیە. فضلە بە معنای پیساییە، فەضلە بە معنای زیادەیە. ئەوەندە فەرقیان هەیە فضلە و فەضلە. جا لێرە کە ئەڵێ فەضەلات یعنی شتە زیادەکان. ئەحداث هەردوو بێ دەستنوێژێکە، بێ دەستنوێژی گەورە و بچووک ئەگرێتەوە. باشە، ئەحداث هەردووکیان ئەگرێتەوە. حەدەث یعنی بێ دەستنوێژی بچووک، بێ دەستنوێژی گەورە. ئەنجاس هەموو جۆرەکانی پیسی ئەگرێتەوە. طبعا ئەو پیسی کە لە شەرعا پێ ئەوترێ پیس، کە ئێمە ئەڵێین لە شەرعا پێ ئەوترێ پیس، لەوە ئەچێ کەسێک بڵێ کاکە ئەم شتە خۆ پیس نییە، مەسەلەن خوێن بڵێ پیس نییە، خۆ لەناو مرۆڤایە ئەوانە. بەڵێ کاکە شەرعەن ئێمە خۆ لەسەر جهەتە عەقڵێکەوە شەرعەن لێرە بڕیار دراوە لەسەر شتێک کە پیس بێ ئێمە ئەڵێن پیس، ئەو ئەنجاس. فەضەلاتیش هەر شتێکی زیادەیە لە نینۆکێک، لە موویەکی زیادە لەوانەیە کە لە شەریعەتا باسی کراوە. ئەوە یەکەمین جۆری تەهارەیە کە ئینسانی موسڵمان خۆی پێ پاکاتەوە. دووهەمین جۆری جەواریحەکان. جاریحە لە کوردیە معنای ئەندام، هەموو ئەندامێکی لاشەی ئینسان پێویستی بە پاکوخاوێنی هەیە، هەموو ئەندامێکی لاشە. حتی دڵ پێوتێ جاریحة القلب، یەکێکە لە ئەندامەکان. ئەفەرمێ من الذنوب والآثام، ئەوەیە ئەندامەکانی لاشەی ئەم کەسە لە گوناه و خراپەکاریەکان پاک بووبێتەوە. سێهەمین لە طهارەکان تطهیر القلب، ئەوەی ئینسان دڵی، خۆ ئەویش هەر بەشێکە لە جاریحە بەڵام جیای کردوتەوە لەبەر گرنگی زیاتر، ئەوەیە تطهیر القلب، دڵ پاکاتەوە من الأخلاق المذمومة والرذائل الممقوتة، ئەوەی دڵی پاکاتەوە لەو ئەخلاقانەی کەوا زەم کراون. باشە ئێمە فەضائلمان هەیە، لە بەرامبەری فەضائلە ڕەذائلمان هەیە. چۆن قادرمە بۆ سەرەوە بڕۆی دەرەجاتەوە بۆ خوارەوە دەڕەکاتە، بالضبط ڕەذائل و فەضائل ئەو هەیە. ڕەذائل ئەو صفتانەن کە لە ئینسانە ئینسانیەت بۆ خوارەوە ئەهێنن، فەضائل ئەو صفتانەن کە ئینسان بۆ سەرەوە ئەبن. بۆیە ئەفەرمێ ئەوەیە کە دڵی پاک کاتەوە لە ئەخلاقە خراپەکان، چونکە دڵ خۆی ئەخلاقی هەیە. ئەبێ ئەم کەسە بەڕاستی دڵی پاک کاتەوە. بۆ نمونە یەکێک لە ئەخلاقەکانی دڵ، دڵ پاکی. باشە ئەخلاقێکی بەرزی دڵ، ئەخلاقێکی خراپی دڵ حەسادەت. خۆ ئەمە ئەخلاقە لەناو دڵە، خۆ لە ظاهری ئینسانەکان نین. ئێستا کەسێک حەسوود بێ 100 ساڵ دابنیشێ تۆ لە پەنای هەز ناکەی، بەڵام گوناهبارە بێ لەسەر ئەو حەسەدەی کە لە ناخیا ئەیجوڵێنە بەرامبەر بە کەسێک. ومن شر حاسد إذا حسد. یان کەسێک مەسەن سێرەکەی خاوەنی دڵێکی زۆر پاکە، دڵی هیچ کینەیەکی تیا نییە بەرامبەر بە هیچ مسوڵمانە، پڕە لە خۆشەویستی مسوڵمانە، دڵێکی تر پڕە لە کینە و ڕق بەرامبەر بە مسوڵمانە، خۆش ظاهرا شتێکی دیار نییە. بۆیە یەک مەسئلە هەیە ئەمڕۆنا ئەگەر ڕۆژە دەرفەت هەبوو بە تەفسیل باسی ئەوە ئەکەین، ئایا ئەو خەیاڵاتانەی ئینسان کامیان ئینسان تیا گوناهبارە بێت، کامیان تیا گوناهبار نەبێت. سەر لای ئەمە وا مەشهورە ئینسان خەیاڵ بکە بە خراپیش گوناهبار نابێت. ئێوە تەسەور ئەکەن خەیاڵ گوناهی لەسەر بێ؟ بۆ؟ چونکە ئەها فەرمایشتەکە فەرمێ من هم بسيئة ولم يعملها، هەمی کرد بە خراپەیەک و نەیکرد، هەمی کرد بە خراپەیەک و نەیکرد، نەک بۆی نەکرا، نەک بۆی نەگونجا، نەک ڕێگر هاتە ڕێی، خۆی هەمیشی کرد و ئیرادەشی کرد، خۆی ڕاگرتەوە. ئینجا ئەم کەسە ئەڵێن ئەجر لە بەرامبەر هەمەکەی وەرئەگرێ یان گوناهی لەسەر نانووسرێ عەلەل ئەقەل. باشە بەس ئەگەر کەسێک هەمی کرد ڕۆشت بەڵام بۆی نەکرا، ئەو هەمە هەوی بە گوناه لەسەری ئەنووسرێ. بۆیە حتا خەیاڵ زۆر کات ئێمە گوێ لە مەسائلی خەیاڵ نادەین، وا تەسەوەرەکەین باشە خەیاڵ قەیچی ئەکا. وەڵاهی خەیاڵ شخصیەتی هەموو ئینسانێک دەرەخە، هیچ پێویست ناکە بە دوای خۆتا بگەڕێ. ئەگەر ئەتەوێ خۆت بناسی بەس سەیری خەیاڵی خۆت کە خۆت ئەناسی. خەیاڵت لە کوێیە؟ لە دنیایە، لە ئاخیرەتە؟ خەیاڵە بۆ کوێ ڕۆشت کەسایەتی تۆ بایی خەیاڵەکەی خۆتە. بۆیە حەسەن البەنا قسەیەکی زۆر جوانی هەیە، ئەفەرموێ گەنجەکان، لاوەکان خەوی گەورە ببینن. خەڵکێک پێش ئێوە خەوی گەورەی بینی، ئێستا ئێمە لە خەوەکانی ئەوانە ئەژین. بۆیە دائیمە لە خۆتەوە ئەزانی. یعنی سەیرەکەی خەیاڵی ئەم کەسە تەنها بریتیە لەوەی خانوویەکم هەبێ بەو شێوازە و دیکۆرەکەی بەو شێوازە. قوتی ئەم کەسە، توانای ئەم کەسە تا خانوویەک. خەیاڵی کەسێکی ترەوەیە وەڵا بم بە سەرۆکی هەڵەبجە، سەرۆکی شارەوانی هەڵەبجە، خەیاڵەکەی بایی هەڵەبجەیە. کەسی وا هەیە خەیاڵەکەی تۆپە خڕەکەی زەوی خاتە ناو دەستی، ئەوەندە خەیاڵەکەی گەورەیە. ئەڵێ کاتی خۆی کە هۆلاکۆ بڕیاریە کە هەموو دنیا داگیرکە، ئەڵێ وتیان ئەمە قەت ناکرێ، خۆزگە کەسێک هەبێ لە خەیاڵی من تێبگا کە بزانێ من بە تەمای چیم، کەسێکی ئەوەندە گەورەترم دەستکەوێ و لە خەیاڵەکانم حاڵی ببێ. بۆیە ئینسان قەت وا تەسەور نەکا، یانی کە بڵێ وەڵا کاکە شتێ بە دڵما تێپەڕێ خۆ گوناهبار نام لەسەری، وەڵاهی دڵ زۆر لە لاشە زیاتر پێویستی بە پاک و خاوێنی هەیە، لە زیاتر لە جەستە پێویستی بە تەهارەت هەیە. یانی ئێمە بۆچی ئێستا ئێمە حالیەن تۆ دیقەت بەن بڕواکەن خەو کە ئەخەوین چونکە دڵێکی غافڵمان هەیە، یانی خەوێکی خۆش نابینی. نوێژ ئەکەی هەست بە چێژ وەرناگری، یانی لە نوێژەکەت چێژێکی لەزەت و چێژێکی چاک وەرناگری. بۆ هۆکارەکەی چییە کاکە؟ ئێ دڵمان ئەوەندە شپرزە، ئەوەندە پاکسازیمان نەکردووە، وەڵا ئینسان بەس سەیری دڵی خۆی کە لە خۆی ئەترسێ. بۆیە ئەها ئەفەرمێ ئەخلاقە مەزمومەکان ڕەزائیلە مەمقوتەکان. مەقت یەعنی جێگەی غەزەب، مەقتی خوا یەعنی توڕەیی خوا، ئەوانەی کە مەمقوتن بوغزێنراون لەناو خەڵکا، خەڵک پێ قبوڵ ناکرێن، کۆمەڵێ ئەخلاق هەن ئەبەو شێوازە ئەبێت دڵ پاک بێتەوە تیایە. کە ئەڵێن دڵ پاک بێتەوە تیایە، کاک ئەحمەدی موفتیزادە قسەیەکی هەیە ئەفەرموێ ئێمە کاتێک ئەتوانین دەسەڵات بگرینە دەست خاوەنی کەسانێک بین کە ئەم کەسانە ئەگەر پارەی هەموو دنیا بکەوێتە بن دەستیان دزی بە دڵیانە خەتەرە نەکە، دزی بە دڵیانە خەتەرە نەکە، نەک دزی نەکەن دڵیشیان ئەوەنە پاک کردبێتەوە خەتەرەی دزی نەکەن. ئەفەرمێ کەسانێکی ئاوا دەستپاک و ئەمین ئەتوانن ئەمانەتی ئەم ئیسلامە هەڵگرن. تۆ سەیرکەن پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم سەحابەیەک بانگ ئەکا تۆ بچۆ بۆ لای کیسرا، باشە ئەچێتە لای کیسرا، یعنی تۆ بیرکەنەوە کابرایەکی فەقیری نەداری هەژار کە لەگەڵ کیسرا قسە ئەکا کە ئەنەمە ئومەتێک لەگەڵیا قسە ئەکا، یعنی ئادەی پارەی بەنێ تەسیلیەکە ئەو پارە بەلا هیچ سفرە، ئادەی ئافرەتێکی جوانی بدەنێ تەسیل لێ ئەکا تەسیل لێ ناکا، ئادەی وەرە قەتاعێکت ئێمە مەنتیقەیەکت ئێمە خۆ حوکمی تیاکە تەسیری تیەکە، چونکە بۆ ئەوەندە دڵەکە پاکە یەکسەر کاریگەری لەسەر کیسڕاش دایانێ. بۆیە بە درێژایی مێژوو تۆ سەیرکەن یەکێک لەو ڕەسوولانە هەن، خۆ ئیمامی ئەوبەکر نەچوو بە نوێنەرایەتی، سەحابەیەکی بەسیط نامەیەکی هەڵگرتووە، نامەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە چ هیمەتوینە ئەی با، بەڵام چونکە خاوەنی دڵێکی تاهیرە بزانە چۆن ئەیگەیەنێ، بزانە یەکێک لەوانە هەیە هەڵگەڕێتەوە لە دین، ئەوانە هەموو شتێکیان بۆ ئەکرا، سەفیرن و ڕۆشتون و یەک دانیان هەڵناگەڕێتەوە. بۆیە تەهارەتی قەلب زۆر گەورەترە لە تەهارەتی جەواریحەکانیش، چونکە ئەگەر بڕواکەن ئەگەر دڵ تێر نەبێ بە گوناه، کە گوناهێکی کرد ئینسان تووشی وەحشەت ئەبێ. ئەتۆ بیرکەنەوە هیچ کەسێک هەیە یەکەمین جار کە تووشی گوناهێک ئەبێت دڵی نەلەرزێت؟ وەڵاهی ئەگەر کەسێک بە حەیاتی نەزەری نەکردبێ یەکەم نەزەر بیکا ناتوانێت نەگریە بەسەر ئەو نەزەرەیە کە کردوێتی لە دەستی دەرچوو. بۆ؟ چونکە لە دڵیا نییە، تەنها جاریحەیەکی دەرەوە کردوێتی. بەس وەڵاهی کە لە دڵیا تێری خوارد، باشە دڵی پڕ بوو، دەیان جار نەزەر ئەکا هەستیش ناکا کە گوناهی کرد. باشە زمان وەرە کەسێک بە حەیاتی غەیبەتی نەکرد بێ، یەکەم جار بێ لە ژیانیا غەیبەت کرد، ئەبزان چۆن تووشی شۆکە بێت. باشە وەڵاهی نۆرسی ئەفەرمێ، ئەفەرمێ ئەگەر کەسێک بێنی لەسەر فیتڕەتی خۆی تووشی گوناهێک ببێ هیچ گوناهی نەکردبێ، ئەڵێ لەوە ئەچێ ئەو کەسە چەندین جار بڕشێتەوە، بڕشانەوە، ئەوەندە ناڕەحەت ببێ ناخی. باشە تەبیعەتی تێک بچێ، چونکە لە میزاجی فیتڕەتی خۆی لایداوە، بەس چونکە وردە وردە چەکەرەی کردووە لە دڵا. بۆیە ئێمە دائیمە زۆر کات هێرشەکەین لەسەر لایەنە زاهیریەکان، ئاگەمان لە باتینەکە نەما. وەڵڵاهی باتین باش بێ بڕواکەن زاهیر هەر خۆی بە سەلامەتی ئەڕوا. ئەلا ان فی الجسد مضغە اذا صلحت صلح الجسد كله. وەڵڵاهی ئەو چاک بێ دەرەوە چاکە بێ. دوێنێ شتێکم خوێندەوە، کەسە سەخیەکان کاتێ فەقیرەکەون، سەخاوەت چونکە لە دڵیانە تێر بووە، بە حەیاتی ناتوانن سەخاوەت نەکەن ئەگەر قەرزیان کرد. زۆر تەبیعیە، یعنی لەو پەڕی فەقیریا سەخاوەت ئەکەن. بۆ؟ چونکە ئەمە لە ناخیا چەسپیوە، ئیتر ئەیدا بە دەرەوە. بەس ئەگەر کەسێ تەسەنوع کە جارێ دوو جار بە زۆر ئەبەخشێ، ئیتر ناتوانێ ببەخشێ. جارێ ئەگەر نەیبێ، ئەگەر زۆر لێی زیاد بێ ئینجا ئەتوانێ ببەخشێ. بەڵام ئەگەر خودی سەخاوەت لە دڵیا چەسپی بێ ئاوا بەو شێوازە دەسەکانی ئەکاتەوە. بۆیە خاڵی سێهەم کە پاککردنەوەی دڵە لە هەموو ئەخلاقەکان زۆر گەورەیە. کەوابوو ئێمە مجرد ئەمە نییە دەست نوێژێ بگرم لە تەهارەت، ئەوە لایەنێکی زاهیریە، لە حەدەس و نەجەس خۆم پاک کردەوە. ئەبێ هەر ئەم دەستەی کە دەستنوێژم پێگرتووە پاکم کردبێتەوە لە گوناه. ئەو دەمەی کە ئاوم تێوەرداوە بە دەستنوێژێکە پاکم کردوێتەوە، سیواکێکم کردووە، ئەبێ پاکم کردبێتەوە. ئەو دڵم ئەبێ پاک کردبێتەوە کە نیەتم پێهێناوە. چوارەمین دانە کە حاڵەتێکی زۆر تایبەتە لە تەطهیرە کە سەلەف زۆر شەڕیان لەسەر کردووە کە تەطهیر السر عما سوى الله، ئەوەیە نهێنیەکانی خۆی پاک ئەکاتەوە غەیری خوای تیا نییە. عما سوى الله تعالى وهذا هو الغاية القصوى. ئەمە مەبەستی گەورە ئەمەیە کە ئینسان ئەها جاران ئەیانوت لە سەرەتای سەحوا زوو کە باسی شێخێکی گەورە بکرا ئەیانوت قدس الله سره. زۆر کات ئەوترا بابا ئەو کەلیمە دروست نییە مەیڵێن. تەسەورەکەن ئەوە ئیبن قەیم بە ئیبن تەیمی ئەڵێ، ئیبن تەیمی بە شێخەکانی خۆی ئەڵێ، هەمویان بەکاریان هێناوە. یعنی خوا بەرەکەت بخاتە ناو نهێنی ئەو کەسە گەورەوە. نهێنیەکە چییە؟ ئەو نهێنیە لە بینی خۆی و خوا، ئەو پەیوەندیە لە بینی خۆی و خوا کە کەس نازانێ، ئەوە لە دڵ زیاترە. ئەخلاقەکانی دڵ لەوە ئەچێ لە کەسێکی کافریشا کامیل ببێ. تەسەورەکەن ئەخلاقی دڵ لە کەسێکی، بۆ نمونە ڕق نەبوون لە کەس، حەسوودی نەبوون. ممکنە کافرێک حەسوود نەبێ، کافرێک دڵی زۆر ساف و پاک بێ، بەڵام مەسئلەی ئەخیریان بەس مەربوطە بە کەسی ئیماندارەوە کە بتوانێ نهێنی خۆی لەگەڵ خۆیان ساغ کاتەوە. نهێنی تۆ چییە لەگەڵ ڕب العالمین؟ ئایا لەو کاتێک کە خەڵک سەیرتەکە، ئەو کاتێک کە خەڵک سەیرت ناکە، کەس ئاگای لە تۆیە، کەس ئاگای لە تۆ نییە، ئەم دوو حاڵەتە چۆنە؟ ئەوە لەویان نهێنی تۆ دەرەکرد. ئەو کاتێک کە کەس ئاگای لە تۆ نییە، ئایا تۆ خەریکی چیت؟ ئایا لەو کاتە پەیوەندی لەگەڵ خۆیان چۆن؟ ئەو گرنگترین خاڵەکە کە عولەما و سەلەف و مەشایخ و ئەهلی تەسەوف و هەموو ئیشیان لەو پێناوە کردووە کە ئەو نهێنیە پاک کەن، بتوانن بینی خۆیان و خوا دەروازەیەک کەنەوە، دەروازەیەک بە نهێنی بەڵام زۆر بە گەوری و بە پاکی بهێڵنەوە. فمن قویت بصیرته سمت إلى هذا المطلوب. هەر کەس بەسیرەتی بکرێتەوە تەواو بەهێز ببێ، نەک بەسەی بەسیرەتی باشە ڕۆشنایی ببینێ، دڵی ڕۆشنایی ببینێ، دڵی پاک کردوێتەوە تا بتوانێ ببینێ لەم مەسئلەی نهێنیە لە بینی خۆی و خۆی زۆر سەرەکەوێ. ومن عمیت بصیرته لم يفهم من المراتب الظاهرة إلا المرتبة الأولى. ئەفەرمێ ئەو کەسەش بەسیرەتی نەبێ، چاوەکانی دڵی کوێر بن، ئەفەرمێ تەنها لایەنە زاهیریەکانی شەریعەت ئەبینێ، دەستنوێژی ئەگرێت و تەواو. فتراه يضيع أكثر زمانه الشريف في المبالغة في الاستنجاء وغسل الثياب ظنا منه بحكم الوسوسة وقلة العلم أن الطهارة المطلوبة هي هذه فقط. ئەفەرمێ زۆرینەی زەمانی شەریف، ئەو کەلیمەم زۆر بەلاوە شیرین، واللهی زەمان بۆ ئینسان زۆر شەریفە. هەر یەکێک لە ئێمە ئەو زەمەنەی کە یەتی کورە زۆر گەنجینەیەکی گەورە و زۆر شەریف و بەڕێزە. باشە کەسێک ئەگەر تەنها لە یەکەم تێبگا، زۆرینەی عومری چۆن خۆی پاکاتەوە، جلەکانی چۆن پاک و خاوێن کە، باشە ئینجا ظنا منه پێی وایە بەهۆی ئەو وەسوەسەی کە هەیەتی یان کەمی زانستی وا ئەزانێت طهارەتی مەطلوب لای خوا بەس ئەمەندێ. وجهلا بسير المتقدمين الذين كانوا يستغرقون الزمان في تطهير القلوب ويتساهلون في أمر الظاهر. ئەوەی لەبیر ئەکات کە متقدمین سەلەف چۆن بوون، کاتە شەریفەکەی خۆیان لە دڵپاکردنەوە سەرفە کرد، لە مەسائلە ظاهرەکانە تەساهلیان ئەکرد. یعنی ئەبینی لە ڕێوایەتێکە ئەفەرمێ سوننەتە ئینسان چەند پرژێک لە دوای سەر ئاو ئاوا بوەشێنێ لە جلەکانی خۆی، وەی گەر شەیتان ویستی لە شتە ظاهرەکانە مەشغوڵی کە بڵێ کاکەوە هی ئاوەکەیە گوێ نەدات. کە شەوکانی ئەفەرمێ ئەوانەی کە وەسوەسەیان هەیە ئەڵێ ئیلا یا قلەتی دینیان هەیە یا جۆرێک لە جنونیان هەیە. ئەڵێ ئیلا ئەو کەسانە جۆرێک لە جنون شێتی هەیە. بۆ باش ئەو پێغەمبەرە نازدارە بەمەنە ئیکتیفای کردو، ئیتر تۆ زیاتر چی؟ کەسێک جارێک هاتبوو. حاڵەتێکی وەسوەسەی بۆ دروست بوو، خوای گەورە پەنامان بە تاوان دەردێکی زۆر کوشندەیە کە لە ئینسانا دروست بێ. ئیتر کاکە یەک بەرمیل ئاو دەسی ئەشۆرد. ئەموو کاکە ئەخیر ئاو بەچی دەسێ پاکە بێتەوە؟ ئەخیر ئاو. ئەی وەڵا مامۆستا ئەخیر جار ئەشۆن دڵم ئیسراحەتەکە. ئەم دە وەڵاهی یەکەم و ئەخیر وەکو یەک. هیچ فەرق ناکا. کاکە تۆ بیکە بە سێ جار. جاری یەکەم، دووەم، سێهەم. ئەی ئەخر مامۆستا نەوەکو پاک نەوەبێتەوە ئەموو دەی ئەخیرەمیش ئیحتیمالە پاک نەوەبێتەوە. بۆچی لە ئەخیرەمە تۆ ئەوەستی پیاوێکی خاوەنی عەزیمەتی بوەستە وەرەوە کای خۆت یانی هەستەکەی لە ئەخیرە ئیتر تۆ مانوو ئەبێ مانوو شێتانیش لێ بێ تاقەتە بێ ئەڵێ کورە دەستی شۆرد گیرم خوا بەدەستی باش دەست شێتان دەستی دەبەرە ئەمر دەست لە ئاوەکە بەرەیە یانی تەسەورەکەی فەقێ بووین کابرایەکە بڕواکەن ئەوە نوێژی ئێوارە تەواو بوو ئەوە دەستی کرد بە دەستنوێژ گرتن نوێژە ئیشا ئەکرا تا درەنگانی ئێمە سەعیمانە کرد ئەو هەر ئاوی سەرفە کرد بسم الله بسم الله بسم الله تەمان کە دوایی پێڵاوەکانی لە پێ ئەکرد یەکێک لە فەقەکان ئەیو ئەه خۆ ئەو پێڵاوە سەگ چووە بەسەریە استغفر الله قاچی لا برد پێڵاوەکەی ئەشۆر زەویەکەی ئەشۆر قاچی ئەشۆردەوە یعنی ئەوە جاربار بیرمانە کردەوە باشە هەی هاوار ئەم کابرا تەبعەن ئینسان تا خۆی نەکەوێتە ناو ئەو مەوقیفانە هەست ناکا شەیتان چۆن زاڵ ئەبێ بەسەری وا ئەزانێ ئەم دینە بریتیە لە تەهارە هیچی تر تەهارەتی بەس زاهیریش جارێکیان ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم بە مشتێ ئەو ئەمن بە دەستنوێژی گرت نەفەرێ وتی جا چۆن ئەگیرێ فەرمووی کەسێ دەستنوێژی گرت لە تۆ لە منیش باشتر ئەوەندە ئەو دەستنوێژی گرت کابوو پێغەمبەر گیان صلی الله علیه وسلم گرنگیەکی زۆر زۆری بە لایەنە زاهیرەکە نەدا، لایەنە باتینەکە زیاتر گرنگ بوو کە پاک بێتەوە. ڕاستە لەوەشا مەسەلەن مەرجی دانا شەڕتی دانا سێ جار ئاو بەکار بێنە ئیسراف نەکەی ولو كنت على بحر لەسەر دەریا دەریا لەسەر دەریاوی سێ جار ئاوەکە بەکار بێنە تا سنووری بۆ دانا بۆی نەڕۆ شەیتان ئەوەت نەکا باشە دەی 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 وابزانێ ئیتر لەبەرەوە زۆر گرنگە ئاگامان لەو خاڵە بێ زەمانە شەریفەکەمان لە پاککردنەوەی دڵمانە. ناکرێت تۆ مەسەن شەو ڕۆژ بەسەرتا تێپەڕێ نەزانی چیت وتووە چیت کردووە دڵت لە کوێ بووە چۆن بووە ئەبێ ئیلا مەسەن کاتێک هەبێت هەرچی عولەما هەبوون بە درێژایی مێژوو سێرکەن کاتێکیان هەبووە بۆچی بۆ فەراغی خۆیان لەگەڵ خۆیانە قسە بکەن ئەی تۆ ئەبینی زۆرینەیان دوای نوێژی بەیانی کۆمەڵی ئەذکار و ئەوراد و تایبەت هەندێکیان بینی ئێوارە و عیشا هەندێکیان دوای عیشا هەندێکیان شەو هەندێکیان سەحەر هەندێک ئیلا کاتێکیان هەبوو پەیوەندی خۆیان و نێوان خوا بۆی بزانی چی ئەکەی وای تەطهیری دڵکەی. كما روي عن عمر بن الخطاب رضي الله عنه أنه توضأ من جرة نصرانية وكانوا لا يكادون يغسلون أيديهم من الزهم ويصلون على الأرض ويمشون حفاة ويقتصرون في الاستجمار على الأحجار. تەبعەن نەسڕ ئافرەتێکی نەسڕانیە گۆزەیەکی هەبوو جەڕەیەکی هەبوو ئیمام عومەر دەستنوێژی لە جەڕەی ئەوە کرد بە مەرجێ ئەم ئافرەتە نەسڕانیە ئەم ئافرەتە چی بوو نەسڕانی بوو ئەوە ئەگەر بڵێن جەڕەتی نەسڕانیەتین یعنی جەڕەکە نەسڕانی دروستیان کردبوو بەس ئەگەر بڵێ جەڕەتی نەسڕانیەتین یعنی گۆزەکە هی ئافرەتێکی نەسڕانی بوو. باشە ئافرەتە نەسڕانیەکە تەبان نەسڕانیەکان دەستیان لە ڕۆن و پیسی ئەمانە ناشۆن ئەمە یەک دوو لەسەر زەوی نوێژی خۆیان ئەکەن بە پێی پەتی ئەڕۆن لە کاتی سەرئاوا تەنها چیش بەکارێن تەنها بەرد بەکارێن لەگەڵ هەموو ئەمانەشە ئیمامی عومەر نەیوت وەڵا ئەمە هی ئافرەتێکی نەسڕانیە و نابێ و چۆن نەبێ و چوو دەستنوێژی لەو گۆزەیە گرت کە ئەوانیش ئاویان تێکردبوو تەبیعیش لێی نەکۆڵی و ئاوەکە لە کوێوە هات چۆن بوو چی بوو دەستنوێژی لێ گرت لەگەڵ شیددەتی ئیمامی عومەرە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بوو. جا باشترین حەل و چارەسەر ببورن یەک دەقە مامۆستا ئەحمەد گیان. علیکم السلام و رحمة الله. مامۆستا گیان لە خزمەتان دەرسم هەیە فەرموو مامۆستا گیان. ئەلو ئەی خوا سەلامەتکە مامۆستا فەرهاد نیم فەرموو. گیان سەربەرز بی کاکە بڕیار. نا یەک مەکتەبە یەک مەکتەبە یەک مەکتەبە و یەک مێز بچووکەکان هەر عینی مێز عینی مێز عینی مێز باشە برام ئەحمەد ڕەبی ئینشەڵڵا خۆتان لێ. باشە تەبعەن دوایی وردە وردە ئەم ئەمرە هاتە کوێ؟ ئەم ئیشی دەستنوێژ و دڵ پاکردنەوە وقد انتهى الأمر إلى قوم يسمون الرعونة نظافة باشە وردە وردە ئیشەکە هات بەرەو لای قەومێک کە زیادەڕەویکردن لە ئاو بەکارهێنان و ئەوانە ناویان نەزافەت فترى أكثر زمانهم يمضي في تزيين الظواهر زۆرینەی کاتەکانیان لە تزیین الظواهر خۆ تەرتیبکردنی دەرەوە بەکار ئەهێنن وباطنهم خراب محشوة بخبائث الكبر والعجب والجهل والرياء والنفاق دەرەوە زۆر جوانە دەرەوە کاتەکانی خۆیان تەرتیب ئەکەن دەرەوەیان زۆر زۆر جوان هەیکەلیان زۆر جوان بەڵام بەواطنیان ناخیان دڵیان کورە وێرانەیە خەراب مەحشووە ئاخنراوە بەچی بە پیسیەکانی چی؟ کیبر، خۆ بە زلزانی. عوجب، خۆ بە شتزانی. تەبعەن عوجب هەموو ئینسانێک جۆرێک لە عوجبی هەیە. کابرا سەری لە خۆی سوڕەمێنێ. باشە کابرا وا ئەزانێ خۆی هەموو شتێکە. تەبعەن ئینسان حوبێکی ذاتی زۆر سەیری، ئەنانیەتێکی زۆر عەجیبی هەیە. وەڵاهی ئینسان سبحان اللە حاڵەتێکی ئەنانیەتی هەیە وا ئەزانێ هەموو شتێک خۆی یەکەمە تیایە تەسەورەکەن ئەمە سەواء هەستی پێکرد هەستی پێ نەکرد هەر وایە لە جەماڵا پێ وایە جەماڵ لە عەقڵا پێ وایە عەقڵ لە قسە زانیا پێ وایە قسە زانترینە لە هەموو شتێکە خۆی بە یەکەمین ئەزانێت تەسەور کەن ئەگەر کەسێک هەبێت لە شتێکا خۆی بە یەکەمین نەزانێ کەسی عاقڵ ناڵێم کەسی غەیرە عاقڵ کە خۆی بە یەکەم نەزانێ ڕێک ئەڵێن ئەمە بیرکۆڵە یە نەدۆوە باشە بەڵام لە حەقیقەتە هەموو ئینسانێک ئەم حبە ذاتیە گەورەی هەیە بۆیە سەیرەکەی عجب یەکێکە لەو شتە خەتەرانەی کە ئینسان سەری لە خۆی سڕ ببێنێ لە شتەکانی خۆی پێی وابێ خۆی هەموو شتێکە هەمیشە ئیتر ئەو کەسانە حیساب بۆ بەرامبەرەکان ناکەن قەت گوێش ناگرن هۆکارەکەی چی ئەو عوجبەیە کە لە زاتی ئینسانە دروستە پێی وایە خۆی گەیشتۆتە ئەخیر مەرتەبە جارێک مامۆسایەک ئەیوو ئەیو 40 ساڵ عومرمە ئێستا هەستەکەم باڵغم لە خوتبە سمای تریش پێ وتی والله هێشتا باڵغ نەبووی چونکە هەموو ساڵێ ساڵێکی ئایندە وات سەیرەکەی سەیری پێشەوەی خۆتی سەیرەکەی غەڵەت بووی ساڵێکی تر بەسەر ئەڵێ وەڵا ئەویشم غەڵەت بوو ساڵێکی تر ئەرێ وەڵا ئەوەی تریشم غەڵەت بوو کوڕی ئیمامی شافعی بەو عەزەمەتەی خۆی لە عێراق قسەیەکی کرد فەتوای چووە میسر فەتوایەکی تر باشە چ جای ئێمە ئەبێ ئێمە حاڵمان چۆن بێ ئیمامێکی گەورەی ئاوا مەسەلەن فەتاواکانی فیقهەکەی ئەگۆڕێ ئەی باشە ئێمە ئەبێ چۆن گۆڕانکاری بەسەرمان نابێ و ئەبێ عوجبمان لە چ شتێکی خۆمان هەبێ فکری خۆتە لێی پەشیمان ئەبیتەوە وەڵاهی هەموو ئەوەی کە ئینسان ئەیکا زۆر کات لە هەمووی پەشیمان ئەبێتەوە تەسەور کەن فەقێیەکێت ئەبێ بە فەقێ خواخوایەتی خەڵک بیناسی وردە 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 خەڵک ئەیناسی بە قورئان دوایی خواخوایەتی کەس نەیناسی پەشیمانە لە هەموو ئەوەی کە هەوڵی یاوە خەڵک بیناسی ئینجا وەرە خۆ بێنەرەوە دواوە جا ناشتوانی جا ئەڵێن ڕێوی ئەڵێ چێتە ناو باخچەیەکەوە یان ناو کولانەیەکەوە شتێکەوە ئەڵێ ئەوەنە مریشک شتە خوا دوایی بە کونەکە نایەتەوە دەرەوە مەجبورە بە ڕۆژوو بێ خۆی زەعیف کات دایەتەوە دەرەوە هیچ بە هیچ دەرەچ بڕوا ئەکی جاری وایە ئەو حاڵەتە دروست ئەبێ یعنی ویستوتە کەسایەتی بۆ دروست بێ دوای پەشیمانی لەو کەسایەتی کە بۆ دروست بوو ئەتێ پێش چاوکەی بەخوا دوای پەشیمانی لەوەی کە پێش چاو کەوتووە ئەڵێ جارێک شێخی عەلادین مەلایەک هەر ئاوا سەیری ئەکرد وتی ئەوە ڕۆڵە بۆچی ئاوا سەیرم ئەکەی وتی وەڵاهی قوربان ئێرەیی پێ ئەبەم خوا ئەم هەموو سەڵتەنەتەی داوە بە جەنابت و ئەم هەموو وتی ڕۆڵە وەڵاهی من و تۆ وەکو چی واین وەکو وایە من لە سەربانی خانەقای بیارە بم نەهێڵم بێمە خوارەوە بەس لەسەر ئەو بانە من ئاوا سەیرەکەم لە خوارەوە خەڵک بەسەر جادەکە ئەڵێم ئەی خۆزگەم بە خۆتان ئاوا لێوە ئەڕۆن بەس نیە توان وەسەر جادەکە ڕێک و پێک بڕۆ خۆ من نایەڵم بێمە خوارەوە خەڵکی لە خوارەوە ئاوا سەیرەکەن برا ڕۆ شوێنەکەی خۆشە شەڵای ئەمە لە شوێن ئەوا بووینە بەخوا من ئێرەی بە ئێوە ئەبم خۆزگە وەکو ئێوە بوومایە کەس نەیئەناسی مەسئەلەی عجب زۆر خەتەرە لە ئینسانە. یانی تەسەور کەن ئەنانیەت هەمیشە خۆم خۆم زۆر خەتەرە. ئێمە تەسەورەکەن لە سەحوەی ئیسلامی یەکێک لە دەردە زۆر کوشندەکانمان ئەو یانی لە نەوەتەکانە هەر کەسێک هاتە تا ئێستاش یانی ئەم وا تەسەورەکەین ئێمە لەناو بەهەشتە ئەو عالەم هەموو لە دۆزەخە. هەموو شتێکی خۆمان پێ ڕاست هەموو شتێکی بەرامبەرەکانمان پێ غەڵەتە. ئەو وای لێکردوین دیوارێ دروست بە دیوارێ بڕواکەن قەت ناتوانین لەگەڵ غەیرە دینەکان مەسەن قسە بکەین بچین دەرگایەکی خێر بکەینەوە بۆ چونکە هەمیشە کە سێرەکەن بە تەڕەفوعەوە قسەی لەگەڵ ئەکەن. ئەزانی چی پیاوێکی پیر ئەگەر قسە لەگەڵ مناڵێکا بکات چۆن قسە دەکات ڕۆڵە ئاوا بکە. بڕواکەن ئێمە دەعوە ئاواکەین ئەزانی پێمان وایە ئەو خەڵکە لە ئاستێکی نزم و خۆشمان بەو قولەبانەوە ئاخر دەنگمان ناگاتە یەکتری. ئەبێ ئینسان خۆی بناسێ عوجب زۆر خەتەرە جا جاری وایە ئینسان ئا زاهیری جوانەکە ناخی پڕە لە عوجب ناخی پڕە لە جەهل کامەی زۆر زۆر ئەبێتە عالم ئینجا جاهیلە ئێ بۆ ئێمە ئێمە چیمان هەیە بۆ ئێمە خۆمان ناسیوە دۆستێک هەر باسی مافی ئافرەتی ئەکرد مافی ئافرەت مافی ئافرەت کە تۆ ئافرەتێ ناسی تۆ پیاوە ناسیوە تا ئافرەت بناسی هەموو عومرت تەواو بێ پیاو ناناسی ئینجا تۆ وەرە نۆبەتی ئافرەت. هیچ ئافرەتێک وەکو ئافرەتێ تر نیە جا وەرە بیناس. هیچ پیاوێ وەکو پیاوێکی تر نیە. هەتا ئەو ڕۆژەی ئەمرین ئەزانن ئێمە خۆمان هێشتا ناناسین. دەی باش ئێمە چۆن چۆن بین ئەم جەهالەتە ها خۆمانی لێ قوتار کەین بەڵام ئێمە زاهیر تەرتیبەکەین کەچی زۆر تەبیعی ڕازین بە جەهلی باتن ڕیا بڕواکەن ڕیا ئەوەندە وردە یانی جاری وا ئینسان هەست بە خۆی ناکات چۆن شەیتان زەفەری پێێنێ لە ڕیایە. ئێمە ئێستا بەس نوێژمان لە پێش چاوە ئەڵێن کاکە دڵێ لای خەڵک نەبێ کە نوێژێک. وەڵاهی قسە هەر ئاوە، سەدەقە هەر ئاوە. غەزالی قسەیەکی هەیە فەرموێ کە ویستێ قسە بکەی قەت قسە مەکە تا تۆزێ نەوەستی. تا تۆزێ بزانێ بۆ قسە ئەکەی، ئایا بۆ خوای ئەکەی یا بۆ خۆتی ئەکەی یا بۆ خۆ دەرخستنە یا بۆ ڕیایە. ئێمە وازانین لە قسە ڕیا نییە. ئەی تۆ عیبادەت دەکەی وەڵی لە خواردنە ڕیا هەیە باشە خەڵک چاوی لێ ئەمانە دوو تیکە خۆم بە خەڵک بڵێن زاهیدە باشە بۆ ئەوە ڕیا نییە ڕیا بەس مەسەی نوێژ نییە بەس مەسەی ڕۆژوو نییە بڕواکە لە هەموو شتێکە لە قسە لە دەرکەوتنە هەندێک جار لە تەسەنوعە یعنی بۆ بۆ یعنی لە شریعەتە فەرمێ فەرمێ کەسێک هەتا سەفەری لەگەڵا نەکەی تا دراوسێت نەبێت تا معاملە لەگەڵا نەکەی تۆ نایناسی. چونکە مرۆڤ نیفاقێکی زۆر سەیری هەیە، ڕیابازیەکی زۆر سەیری هەیە. نیفاق و ڕیا زۆر لە ئینسانە هەن. عەبدولفەتاح تەبارەیە، ئەبوو فەتاح تەبارە نەزانم فەتاح تەبارە، ئەو ئەڵێ ئەڵێ کە چوومە مووسڵ، کە چوومە بەسڕە، ئەڵێ مدیرێک هاو قوربان من نووسینەکانی تۆم خوێندوەتەوە من ئاوا تۆ ئاوا ئەڵێ منیش ئەمزانی عێراق بەلەدی نیفاقە ئەڵێ فنافقنی ونافقت له ئەو نیفاقی بۆ منەکە منیش نیفاقم بۆ ئەوە کرد هەردووکشمان مازای ڕاز ناکەین نە ئەو پێ هەڵدانەکەی تەواو نە قسەکانی منیش بۆ ئەو تەواو بڕوا ئەکەن یعنی ئێمە وا تەسەور نەکەین بڵێ وەڵا نیفاق بەس لە مەسایلی عەقائیدایە ڕیا بەس لە مەسائلی چیە نوێژ و نا واللە هەموو چمکەکانی ژیان ئەگرێتەوە. ئەی تۆ تەسەور کە جاری وا هەیە میوانێکت دێ لە ماڵەکە تۆ تەسەڕوفە چۆنە باشە نەرم و نیان حەلیم کە میوانەکان ڕۆن وەحا هاوارە بێتە شەڕ و فەرتە نەمەپرسە یان جاری وا هەیە بە عەکسەوە باشە کە ئەچیتە میوانی پیاوێکی شەریفی مەعقولیانە کێتە ماڵ دڕندەیەک هەر لە یعنی خۆ مەسلەی ڕیا تەنها وا مەزان لە عیبادەت والله لە کڕین و فرۆشتنە باشە کە خەڵک ئاگای لێتی و ئەمانە کاکە من سوێن لەسەر شت ناخۆم ئاوای ئەوەندەیە کە خەڵک ئاگای لێ نەبێت سەد سوێن بەم ئینە ئەڕوە یعنی مەسئلەی ڕیا اینجا ڕیا نەوعیەتی هەیە ئێمە وا تەسەور نەکەین جاری وا هەیە کەسێک لەگەڵ ڕەفیقەکانی خۆیان ڕیان نییە هەموو شتێک ئەڵێ کە کەسێکی تریە ڕیابازی ئەکا ئەم سیفەتەی خۆی پیشان نادا ئەمانە هەموویان جۆرێکن لە ڕیا بەواتنی ئێمە مەحشووە بەمە بەخوا یعنی ئێستا ئێمە کێ هەیە لەم زەمانە یعنی دەستکاری دیکۆری دەرەوەی نەکە خۆی تەرتیب نەکە بڕواکەن ئەوانەی کە دیانەتەکانیشیان ئەوەیە کە دەستکاری دیکۆریان نەکەن دەستکاری دیکۆریان نەکەن تەسەورەکەن یەزیدی و کاکەیی و نازانم چی هەمووی کە دیانەتەکەی پێ ئەڵێ دەستکاری زاهیرێ مەکە دەستکاری زاهیری ئەکە بەواتن هەموومان فەرامۆشمان کردووە. ئینجا ئەفەرمێ ولو رأوا مقتصرا في الاستجمار على الحجر أو حافيا يمشي على الأرض أو من يصلي عليها من غير حائل. او متوضئا من آنیە عجوز لانکروا علیه اشد الانکار، ئەڵێ ئەگەر ئەم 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 جۆرە خەڵکەی ئێمە کە زۆر گوێ بە دەرۆ ئەدا و بەواطنی ئاگا لێ نییە، ئەڵێ ئەگەر کەسێ ببینێ تەنها لەسەر بەرد خۆی پاکاتەوە بە بەرد و ئاو بەکار نەهێنێ، یا بەسەر زەویا بە پێ پەتی بڕوا، یان نوێژی کرد لەسەر زەوی و هیچ شتێکی ڕانەخست و بەرماڵە شتێ، یان لە قاپ و قاچاغی پیرەژنێکە دەست نوێژی کرد، لانکروا علیه اشد الانکار، چۆن شتی وا ئەکەی کورە دەست نوێژەکە بەتاڵە نوێژەکەشێ بەتاڵە و دینە نەما و چی و ولقبوه بالقذر پیس و پۆخەڵ واستنكفوا من مؤاكلته هەموو دەسەگرنەوە وڵات قێزم نایە لەگەڵێ نان بخۆم پیس و پۆخەڵە. باشە هەندە تۆ سەیرکە لایەنە زاهیرەکە چۆنە بەڵام لایەنە باتینەکە چۆنە. ئەو قسەیەی نوورسی زۆر گەورەیە ئەفەرمێ ئەیوب بێنەرە پێش چاوی خۆت لاشەیەکی ڕزاو ماندوو نەخۆش وای لێ هاتووە خەڵک کردیانتە دەرەوە لەناو کۆمەڵگا ناژی منعزل بەڵام دڵێکی زۆر ساغ ئەڵێ ڕێک عەکسی کەرەوە ئێمە دەرەچین لاشەیەکی زۆر زاهیری جوان دڵێکی زۆر نەخۆشی ڕزی. فواللە لو علموا قبیح سریرتی لابی السلام علی من یلقانی قەحتانی ئەفەرموێ وەڵاهی ئەگەر خەڵکی ناواخنی ئێمە بزانێ بزانێ ژێر سەرمان چی تێ لابوا علی السلام من یلقانی وەڵاهی کەس سەلامان لێ ناکە کە پێمان بەس ئەوەندەی خوای گەورە ڕەحمی کردووە شاردوێتیەوە. ابن القیم قسەیەکی زۆر خۆشی ئەفەرموێ یەکێک لە نیعمەتەکانی خوا جل جلاله بەسەرمانەوە ئەوەیە ان الذنوب لا تفوح. گوناه بۆنی نیە بۆن ئەڵێ وەڵاهی ئەگەر گوناه بۆنی هەبوایە سەر زەوی بەشەرێک تێیا نەئەژی. باشە خوا ستری کردو. بۆیە زۆر گرنگە ئێمە گرنگی بەو باڵتینەی خۆمان بدەین. زۆر تەبیعی ئەوە لەگەڵ خۆمە دانیشم ئەدەی بزانم چەنێ حەسادەت هەیە، چەنێ کیبرێ هەیە، چەنێ عوجبێ هەیە، چەنێ ڕیات هەیە، چەنێ نیفاقت هەیە لە هەموو کایەکانی ژیان. چۆن دەرەوەم جوانەکەم هەوڵ بۆ جوهدی ئەمە ئەکەم ناوەوە پاک کەمەوە فانظر كيف جعلوا البذاذة التي هي الإيمان هي من الإيمان قذارة ئەڵێ دیقەت بدە گوێنەدان بە هەیئەت کە کەسێک لە تەواضع جێبەجێی کە کە تەواضع بەشێکە لە ئیمان ئەڵێ خەڵک بە قەذارەت سەیرەکە ڕعونەت و دەستهێنان بە خۆ خۆ ناسکردنەوە بە نەزافەت سەیرەکرێت. وصیروا المنکر معروفا والمعروف منکرا، مونکەر لە عالەم بۆتە مەعروف و چاکە، چاکەشیان لێ بۆتە مونکەر و خراپە. لکن من قصد بهذه الطهارە النظافە ولم یسرف فی الماء، بەڵام ئەمەش ئەوە ناگەیەنێ کە موسڵمان چڵکن و پڵکن و نا، ئەگەر کەسێک کە نەزافەتی زاهیری کرد مەبەستی پێی ئەوە بوو کە ئیسرافی نەکرد، ئەوە گرنگە، ئیسرافی لە ئاوا نەکرد، مەبەستیشی تەنها ئەوە بوو پاک و خاوێن دەرکەوێ. ولم یعتقد ان استعمال الماء الکثیر اصل الدین، پێی وا نەبوو ئاوی زۆر بەکار بێنێ ئەمە ئەسڵی دینە، فلیس ذلک بمنکر، ئەمە مونکەر نییە، خراپ نییە، بل هو فعل حسن، زۆر باشە، یەعنی زاهیر با پاک بێ، وليرجع الى فی معرفە الانجاس والاحداث الی کتب الفقە، ئەڵێ بۆ ئەوەی بزانی چەند شتی پیس هەیە و چی دەستنوێژ ئەشکێنێ ئەوانە کتوبی فقە پڕە، فان المقصود من هذا الکتاب الآداب، ئەلێرە ئێمە تەنها مەبەستمان ئەوەیە ئادابەکانی باتین. کەوابوو من کە ئەمەوێ بچم دەستنوێژە بگرم، کاتێک کە دانیشتم لەسەر دەستنوێژەکە ئەبێ بیرم لە لای ئەمە بێ کە من چۆن دڵەکەم پاکەمەوە، چۆن دەستەکانم پاکەمەوە، چۆن چاوەکانم پاکەمەوە، چۆن زمانم پاکەمەوە. المؤمن كالشامة بين الناس. جارێک تر بۆم باس کردوون موسوڵمان وەکو خاڵ چۆن جەستەیەکی سپی خاڵێکی لەسەر بێ یەکسەر چۆن سەرنجی خەڵک ڕائەکێشێ خەڵک یەکسەر چاویان ئەکەوێتە سەری موسوڵمان ئەبێ ئاوها بێ ئاوا لەناو خەڵکە پاک و تەمیز و جوان دەرکەوێ ئەوە بەشی زاهیرەکە چونکە دین بەڕانوێتیەوە بەڵام زیادەڕەوی نابێت یا بکرێ بەڵام بەو خوایە قەلبیشی ئەبێ کە شامەتی بین الناس دڵیشی ئەوێ بە هەمان شێواز بێت، جەواریحەکانی ئەوێ بە شێوە یانی بۆ پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرمی المسلم من سلم المسلمون من لسانه ویده. مسلمان ئەو مسلمانەیە کە مسلمانان مسلمانان نەیوتوە فڵانە فیرقە وتوتی مسلمانان هەمووان لە زمانی پارێزراو. خوا مسلمان لە زمانی ئێمە پارێزراون، لە دەستی پارێزراو بن. لە دەستی ئێمە پارێزراون لە قەڵەممان لە نووسینمان لە یعنی ئێمە تەنها یین لایەنە زاهیرەکان سەیر ئەکەین. وەڵاهی کە دەستنوێژێک ئەگری کە ئەو دەستانە ئەشۆی ئەبێ ئەم دەستانە لە گوناه شۆردبێت، ئاوێک لە دەم وەرەدەبێ زمانە لە گوناه شۆردبێ، لووت بە هەمان شێواز، چاوەکان بە هەمان شێواز، قۆڵەکان، قاچەکان، دڵەکە لەگەڵیا پاک کرابێتەوە، سڕ و نهێنەکە بینی خۆت و خوا ساغ کرابێتەوە. باش با بچین سەر فەضەلات، شتە زیادەکان کە لایان ئەبێن، ئەویش دوو نەوعە. ئەوساخ تزان، کۆمەڵە چڵک و چەپەڵیە کە ئینسان لای ئەبا، الذی یجتمع فی الرأس من الوسخ والدرن، ئەو چڵکانەی کە لەسەرا کۆ ئەبنەوە، باشە لە پیساییە کە لەسەرا کۆ ئەبێتەوە، لە چڵکێک، لە عارەقێک، لە هەر شتێک، فیستحب تنظیفه بالغسل والترجیل والتدهین لإزالة الشعث، سوننەت وەهایە ئینسان خۆی پاک کاتەوە بە شۆردن، بە تەرجیل یەعنی قژ داهێنان، تەدهین یەعنی ڕۆن کردن، بۆی ئەو ناشرینی پیسیە بە ئینسانەوە نەمێنێت. باشە وكذلك ما يجتمع في الأذن والأنف باشە من الوسخ يستحب إزالته، ئەوەی لە لوتی ئینسانە لە گوێ ئینسانە کۆ ئەبێتەوە لە پیسایی پاکی کاتەوە. ئەمە جۆرێکە لە فەضەلات لە ئینسان کە لا ئەچێ. ويستحب التسوك، سوننەت وەهایە ئینسان سیواک. سیواک ئیختیلافی تیایە لە بەین عولەمایا بە چ دەستی ئەکرێ، بە دەستی ڕاست یا بە دەستی چەپ. هەندێک ڕەئیان وایە بە دەستی چەپ سوننەتە چونکە پاککردنەوەیە، هەندێک ڕەئیان وایە بە دەستی ڕاست سوننەتە چونکە وەکو سوننەتێکی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەکار هاتووە. هەردوو ڕەئیەکەش وەجیهە، دەقێکیشی لەسەر نییە بزانین پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەکامیان کردوێتی، بەڵام هەردوو ڕەئیەکە هەیە و مناقەشەیەکی لە ئەوەی عولەما تیایە. ئینسان سوننەتە سیواک کا، سوننەتە ئاو لە دەم وەربدا، لئزالة ما على الأسنان واللسان من القلع، ئەو زەردی و ئەو زیادەی کە لەسەر زمان هەیە لەسەر دانەکان هەیە بۆی نەمێنێ. طبعا سیواک یەکێک لە جۆرەکانی شێوازی سیواکردن، طبعا سیواک ئەبەم شێوازە ئەکرێ، لەسەر لە ڕووی عیلمیەوە باسی دانشۆردن بەم شێوازە ئەکا، پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەبەم شێوازە سیواکی کردو نەک بەم شێوازە. و سیواکهێنان بە زمانە یەکێکە لە سوننەتەکان کە ئێستا لە دیراسای تازە باسی بۆنی دەم ئەکا، یانی یەکێک لە هۆکارەکانی نەمانی بۆنی دەم شۆردنی زمان. بۆیە ها لێرە گەر دیقەتان دابێ ئەڵێ علی الاسنان واللسان، لەسەر دان لەسەر زمان ئەو پیسایانە نەمێنێ، چونکە ئەوانە ئەبنە هۆکاری بۆنی دەم و ئەوانە. وکذلک وسخ البراجم، و هەروەها ئەو پیسایانەی کە لە بەڕاجیما کۆ ئەبێتەوە. بەڕاجیم تۆ چیت؟ هەموو پێچێکی ئینسان، هەموو پێچێکی ئینسان پێوتێ بەڕاجیم. هەموو پێچێ لە لاشەی ئینسانە پێوتێ بەڕاجیم. طبعا بینی ئەم پەنجانە، ئەم بینانە هەموویان پێوتێ بەڕاجیم. وازحە؟ بنباڵی ئینسان، بینی قۆڵەکان، پشتی ئەژنۆ، هەموو یعنی ئەو ئەوانەی لە لاشەی ئینسانە هەن و کە پێچێک ئەکەوێتە لاشەی ئینسان پێوتێ بەڕاجیم. ئەفەرمێ هەموو ئەو پیسانێک کە کۆ ئەبێتەوە ئەبێ لە ئەو برێ. الذي يجتمع في جميع البدن برشح العرق وغبار الطريق، بەهۆی ئەوەی کە ئینسان عارەقی کردووە یان بەهۆی تۆزی ڕێگاوە پیس بووە، هەموو ئەوانە پێویستی بە پاککردنەوە هەیە. وذلك يزيله الغسل، ئەمەش خۆشۆردن هەموو ئەمە جێبەجێ ئەکا. ولا بأس بدخول الحمام، هیچ شتێکی تیا نیە کە ئینسان بچێتە حەمام. طبعا حەمامی ماڵ مەبەست نییە لێرە، حەمامی دەرەوە مەبەستە. فەرمی هیچی تیا نییە بە مەرجی ئەوەی کە شروطی شەرعی تیا بێتە دی ئەوانە. فإنه ئەفەرمێ أبلغ في الإزالة، لەبەرئەوەی ئەو زەمانانە حەمامی ماڵ زۆر گەرم نەبووە، حەمامی دەرەوە زۆرتر گەرم بووە، ئەڵێ باشترە لەوەی کە ئینسان پیسی و چڵکەکانی لەسەر لا ئەچێ. وقد دخله جماعة من أصحاب رسول الله صلى الله عليه وسلم، هەندێک لە ئەصحابی پێغەمبەر گیان صلى الله عليه وسلم چوونەتە حەمامی دەرەوە، لكن على داخله صيانة عورته من نظر الغير إليها ولمسه إياها، بەڵام ئەو کەسەی کە ئەچێتە حەمامی دەرەوە ئەبێ ئاگای لێ بێ عەورەتی دەرنەکەوێت کە خەڵک بیبینێ، یان کەسێک دەست لە عەورەتی بدا بینی ناوک و ئەژنۆ بە هیچ شێوازێک دەرنەکەوێ بۆ پیاوان. وينبغي للداخل إليه أن يتذكر بحرارته حر النار، ئا ئەمە مەقسەدەکەی ئەوانەی تر لایەنە زاهیریەکەیە بە گەرمایەکەی ناو حەمام ئەبێت گەرمایی ئاخیرەتی بیرکەوێتەوە. ئەمە ئەساسەکەیە لە خۆشۆردنێکە لە چوونە حەمامێکە. فإن فكرة المؤمن لا تزال تجول في كل شيء من أمور الدنيا. یذکر به امور الاخرە ئەفەرمێ کەسی ئیماندار جەوەلا نەکا فکری بە هەموو شتێکی دنیای ئەگەڕێ بەڵام لە هەموو شتێکەوە ئاخرەتی بیرەکەوێت. هەموو ڕێگاکان ئەچێتەوە بۆ ئاخرەت. لأن الغالب على المؤمن أمر الآخرة زۆرینە فکری ئەم لای ئاخرەتە. وكل إناء ينضح بما فيه مەسەلێکی عەرەبیە هەموو قاپێک چی تیابێ ئەوەی لێ ئەڕژێ چی تیابێ ئەوەی لێ ئەهێنرێتە دەرەوە. قاپێکمان داناوە شەربەتی تیایە تخوا تۆزە چا لەو شەربەتە بێنە دەرەوە نایەتە دەر. ينضح بما فيه وەڵاهی ئینسان داخڵی چی تیابێ فکر و زهن و مێشک و خەیاڵاتی هەمووی لەوێ بەخوا خەویش تۆ وەرە بەس خەریکی دەرز وتنەوە بەس دەرز بڵێرەوە تۆ بزان لە خەویش هەر دەرز ناڵێیتەوە چونکە ينضح بما فيه ناڵە وەرە خەریکی فیتەری دەبزان بە شەویش هەر خەریکی سیارە نابی بۆ چونکە زهن و فکر و مێشک و هەموو خەیاڵ بەڵام تۆ وەرە نە فیتەرێکم خەریکی فیتەریم باشە هەمیشە بەڵام دڵەکەم ئەمە ئیشەکەمە دڵەکەم لە کوێ لە ئاخرەت واللهی لە یعنی سبحان الله هەندێک حادیثە هەیە کە ئەخوێنیتەوە لە سیرە زۆر سەیرە یعنی ئیمام عەلی ڕەزا ڕەحمەتی خوای لێ بێ کە باسی ئەوە کە ئەڵێ وەڵاهی ئیشتاقیم بۆ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم زۆر زۆر بوو حەز بکە بیبینم ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم وەفاتیشی کردووە ئەڵێ ئەوەندە مشتاق بووم نەمئەزانی چی بکەم ئەڵێ شەو کە خەوتم یەکسەر پێغەمبەری خوا صلی الله علیه و سلم سەرەکەم نوێژی بەیانی ئەکا دەستی کردووە بە نوێژکردن ئەڵێ منیش چووم لە پشتیەوە ئەعتیادی نوێژەکەم دا بە زۆر دڵم خۆش بوو کە پێغەمبەری خۆم صلی اللە علیە وسلم بینی نوێژ تەواو بوو ئاوا ڕووی کردە خەڵکەکە پیرەژنی هەنێ خورمای هێنا دەنکی خورمای دا وتم دەنکێکی ترم بەرێ نادەم تەوزیعی کرد بەسەر خەڵکە ئەڵێ ئەو ئاەتانەی کە ئەخوێندەوە هێشتا لە گوێمە ئەزرنگایەوە خەبەرم بووە بانگی بێنن چووم سێرەکەم سبحان اللە ئیمامی عومەر پێش نوێژی ئەکا هەمان ئەو ئایەتانە ئەخوێنێ کە ئەو ئەیخوێن ئەڵێ کە تەواو بوو ئاوا لای کردەوە پیرەژنی هەنێ خورمای هێنا ئەڵێ ئیمامی عومەر دەنکی خورمای دان ئەڵێ وتم دانەیەکی ترم بەرێ فەرمووی لەو زادەکە لە زدتوک ئەگەر پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بۆی زیاد کردایە بۆم زیادە کردی. ئەڵێ نەمەزانی ئایا وەحی بۆ هاتووە یا چی؟ باشە چۆن ئەم دەرکی بەمە کرد؟ تۆ سەیری ئەم ڕۆحیەتە کە ئەم ژیانە بێ خودی خۆمان بێ خودی خۆمان شعرێک بە دڵ و بە گیان دانانێ شەو لە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەیخوێنێتەوە بەیانی کە هەڵئەسێتەوە خەبەری ئەبێتەوە سێرەکە مجێوری مزگەوتەکە سەڵا ئەکا شعرەکانی ئەوەڵێ ئەڵێ پێم وت وتم ئەم شعرانە ئەڵێ وتی وەڵاهی چاوم لێ بوو کە چۆن لە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم نزیکە بوویتەوە شعرەکانە بۆ ئەوت لەبەرم کرد. یعنی تۆ دیقەت بدە لەو تێکەڵ بوونە لەو خەیاڵاتە یعنی ئێستا ئەمە لای ئێمە ئەڵێن باشە چۆن ئەبێ ئەو بە خەوی ئەوی زانی بێ تەسەورەکەن خۆم کۆمەڵە دۆستم هەن پیرن یەکێکیان ویستی خەوێ بگێڕێتەوە ئەوی تریان وتی ئەزانم باسی مەکە. یعنی من ئەوە بوو بە خولیای سێ باشە چۆن ئەزانێ ئەوە چۆن ئەزانێ دوای کە دیراسەی سیرە ئەکەم و ژیانی گەورە پیاوان هەزاران شتی ئاوای تێ لە بین علەمای سەلەفە کە چۆن دەرکیان بە یەکتری کردو ماسا بکەری مدەڕس ئەفەرمێ ئەفەرمێ هەموو جارێ فاتیحەم ئەخوێن بۆ هەموو عولەمای ئەم مەنتیقەیە ئێ مەلا مەسەڵکەی مدەڕس ئەیگێڕێتەوە بەس مەلا شا بابا ڕەسوڵی بێدەنی ئەڵێ ئەو ئەو هەموو جارێ ئاوەک ئەڵێ ڕۆژە مەلا شەفیق کۆکۆیی ئەڵێ هاتە خەوم ئەڵێ وتی وەڵاهی فاتیحەی تۆم ناوێ بۆ فاتیحەم ناوێ تۆ لەگەڵ عالەمە فاتیحەیە بۆ من ئەنێری من تەنها فاتیحەی خۆم بە جیا ئەوێ. جا ئەڵێ دوایی شێخ بابا ڕەسوڵ دائیمە کە سوڕەی فاتیحە خوێن دانەیەکی بۆ مەلا شەفیق بە جیا ئەخوێن. ئەڵێ دوایی وردە وردە ئەڵێ کە باسە کرا ئەم ئەم قسە لە بەین یەکترا ئەگێڕایەوە. ئەڵێ نەفەرێک وتی وتی وەڵاهی چەند جار بیستوومە لە مەلا شەفیق بەبێ مەلا شێخ بابا ڕەسوڵ ئاگای بێ. وتی وەڵاهی هەر ئەترسم بمرم و ئا ئەم بابا ڕەسوڵە لە ناو عالەما فاتیحە بۆ من بنێرێ. چونکە زۆر زۆر ڕەفیق بوو. ئەڵێ ئەمەی گیانەوە مەلا شێخ بابا ڕەسوڵ وتی وەڵا ئەترسم بمرم و لە ئەخیرا لە ناو عالەما بۆم بنێرێ بەبێ ئەمەی بابا ڕەسوڵ ئاگای لێ بێ لە خەوێکا بەسە هەزاران شتی تری ئەوها کە طبعا ئەمە بابێکە. ئێستا ئێمە لەم سەحوەی خۆمانا، سەحوەیەکی وشک، هەست بەم شتانە ناکەین، دەرکیشی پێ ناکەین. بۆ مەولەوی قسەیەکی هەیە ئەفەرمێ منکر ئەولیائنا معذور من لم یذق، ئەڵێ ئەو کەسەی کە ئینکاری ئەولیاکانی ئێمەکە مەعزورە، عوزری هەیە، چونکە چێژی نەکردووە. کە چێژ نەکرد هیچ ئیستفادەی نیە. مامۆستایەکم هەبوو ئەیو جارێکیان مەلایەکی کوێر هەبوو لە مزگەوتی گەورە، ئەیو بانگی کردم وتی ڕۆڵە وەرە سوور چۆنە؟ ئەمنیش ویستم وتم وەڵا ئێستا تێگەم، من مناڵ بووم تۆزێ وەسام وتم وەکو هەنارە، یعنی ترشە؟ نەوەڵا ترش نیە سوور. ئەیو تۆزێکی تر وەستام وتم وەکو شووتیە، وتی شیرینە؟ نەوەڵا شیرینیش نیە. ئەوی گیرم خوارد، ئەی وتم وەکو خوێنە، وتی یعنی گەرمە و سوێرە و شلە، ئەی وتم نەوەڵا نەوەڵا. ئەی هەرچی کرد و کۆژای لۆ تۆ سووری تێ بگەر. باشە بڕواکەن هەندێ مەسائل هەیە لە مەسائلی ڕۆحانیاتە ئەو های، یعنی تۆ کەسێک چۆن ناتوانانی سووری تێ بگەێنی؟ ناتوانانی، نازانێ ئیلا مەگەر خۆی چێژی کە، مەگەر بڵێ وەڵا وەکو خوێنە، ئەو ئەڵێ باشە سوێرە شلە گەرمە، نەوەڵ بڵێم وەکو نازانم بڵێم چی. بۆیە ئەم بابەتانە هەتا وەکو ئینسان خۆی قاڵ نەبێتەوە، تێکەڵی نەبێ، ورد نەبێتەوە لەگەڵیان، تەواو لەگەڵیان نەتوێتەوە، ئەمە هەستە ناکە، ناشتوانێ بیکە، ناشتوانێ دڵی پاک کاتەوە. یعنی بڕوا کە ئێستا لەوە چی هەر یەکێک لە ئێمە ئەوە سەیری خۆی کە هەر بە زاهیری وەڵا خۆ برا من حەسادەتم نییە. ئێ باشە الحمدلله حەسادەتم نییە، چونکە بۆ وا هەستەکە حەسادە بەس لە ماڵە، وەڵا تەماعم بە کەس نییە، ماڵی کەسم ناوێ، بە تایبەتی زۆرینەی گەنج تەماعی ماڵی نییە. باش ئەی حەسادەت لە عیلمە، ئەی حەسادەت لە جاهە، ئەی حەسادەت لە مەنسەبە، ئەی حەسادەت لە مناڵە، ئەی حەسادەت، ئەی حەسادەت، کە هەموو حەسادەکان ئەخوێنیتەوە سەری هەشت نۆیەکی هەیە. باشە بۆیە دائیمە پێویستمان بەو موجاهەدە و بەو قاڵبوونەوەیە تا خوا چاوی بەسیڕەتمان، کە چاوی بەسیڕەتی کردەوە خۆمان چێژ وەرەگرین، خۆمان زەوق ئەکەین. بۆیە تۆ دیقەت بە وكل إناء ينضح بما فيه، چی هەبێ ئەوە. ألا ترى أنه لو دخل إلى دار معمورة بزاز ونجار وبناء وحائك، ئەڵێ ئەگەر دارێکی زۆر، ماڵێکی زۆر ڕازاوە، کەسێکی قوماش فرۆش و کەسێکی دارتاش و کەسێکی بیناساز و کەسێکی چێنەر، چی وا خەیات، خەیاتیش نا، ئەمە کەشت ئەچنێ، حائک. باشە هەموو ئەمانە بچن، ئەو کەسەی کە بەزازە سەیری فەرشەکانەکە ئەوانە یەتەئەمەل قیمەتەها، بزانێ بایی چەنە. حائک ئەوەی ئەچنێ سەیری چی ئەکا، جلەکان چۆن دووراوە، باشە کێ چنیوێتی، چۆن چنراوە. نەجارەکە سەیری سەقفەکە ئەکا بزانێ دارەکان ڕێکە ڕێک نییە. بەناکە سەیری دیوارەکە ئەکا بزانێ ڕێکە، باشە یا ڕێک نییە. فكذلك المؤمن، ئیمانداریش ئەوهایە وەکو ئەم کەسانە ئەوهایە بالضبط. رأى ظلمة ذكر ظلمة القبر، تاریکی ئەبینێ، خوای پەنامان بێ لە تاریکی گۆڕ. سەوتێکی گەورە ئەبینێ ئەبیستێ، باشە بیرەکاتەوە لە نەفخی سوور. وإن سمع صوتا هائلا ذكر نفخة الصور وإن رأى نعيما ذكر نعيم الجنة. باشە نیعمەتێکی جوانە بینێ، ئەی خوایە بێ نیعمەتەکەی تۆ لە بەهەشتا چۆن بێ. عذابێک ئەبینێ ذكر النار، بیری ئاگری ئەکەوێتەوە، عذابی ئاگری ئەکەوێتەوە. هەموو شتەکان ئەوە دەستیان کە بۆ ئەبا ئاخرەتی بیرەکەوێتەوە. طبعا ئێمە لە عەقیدە گەورەترین کێشەی ئێمە سەحوەی ئیسلامی چی بوو؟ علمی عەقیدەمان خوێن، عەمەلی عەقیدەمان نەخوێن. علمی عەقیدەمان هەموو خوێن، تەوحیدی ئولوهی، ڕبوبی، ئەسما و صفات، ئیمان بەخوا، بە ڕۆژی ئاخرەت، بە یعنی بەس نەهاتین نەمانزانی چی لێ بکەین ئەم عەقیدە. هەر ئاوا وشک بڕواکەن وەکو وایە کەسێک نەحو بخوێنێ و دوایی نەشزانێ تەطبیقی. ئەخە من نەحوم بۆ چییە گەر بۆ تەطبیق نەبێ؟ 100 ساڵ تۆ بزانە تەوحیدی ئولوهی، ڕبوبی، ئەسما و صفات کە نەجوڵە لە تۆی ئیسفادەی نییە. هەر با بزانی خۆیەتە ئاسمانی یەکەم کە تۆ نەجوڵای بۆ شوێنێش چ سوودێک لەوە وەرگرت؟ وەڵا عەقیدەم وایە یەتە ئاسمانی یەکەم. ئەخر خۆ پێغەمبەر گیان صلی الله علیه و سلم کە فەرمووی چی لە پەنای؟ فەرمووی هەستن دوعاکەن خوا جوابتان ئەدات، داواکەن خوا جێبەجێ ئەکەن. نەوێت ئیتر ئیمانتان پێ هەبێ یەتە ئاسمانی یەکەم و تەواو. نا. بۆیە. ئیمان بە ئاخیرەت سەیرکەن لە قورئانا سبحان اللە کە ئینسان ئەچێتە خزمەت قورئان زۆر چێژ وەرەگرێ بەتایبەتی لە بارە عەقیدەیەکانا وەڵاهی کە ئەچیتە خزمەت قورئان سەیری ئیمان بە ئاخیرەت کەن هیچ کایەکی ژیان نە ئیمان بە ئاخیرەتی تیا نیە ئاه سەیرکەن وەیل للمطففین ترازو بازی ئەکەی وەیل وەیل عەقیدەیە باسی قیامەتە باسی جەهەنەمە براوەتەوە بە باز تەرازوو بازی ناو بازاڕا هەیە ئەچی بۆ مەیدانی جیهاد هل ادلکم علی تجارە تنجیکم من عذاب الیم فێری بازرگانیەکتان بکەم کە لە عەزابی ئەلیم ڕزگارتان ئەکەم. هەموو شتێکم نوێژ بکەی ئەچێتەوە بۆ ئاخیرەت، ببەخشی ئەچێتەوە بۆ ئاخیرەت، یەعنی هەمووی مەربوتە بە ئاخیرەتەوە بە عەقیدەوە. بۆیە ئێمە زۆر کات چێژ لە عەقیدە وەرناگرین چونکە بەو ڕووە عەمەلی سەیری ناکەین. دە وەڵاهی ئەگەر بەو ڕووە عەقیدەیە سەیری بکەی ئەمەی کە غەزالی ئەیفەرمێ بالضبط ئەوهایە دەست بۆ هەر شتێ بکەی ئەوەت بیر ئەکەوێ. تەبعەن هەموو کاتی ئینسان ئەمەی نییە ئاگاتان لەو مولاحەزە ببێ هیچ ئینسانێک نییە غەفڵەت بەسەریا تێنەپەڕێ. پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەفەرمێ انه لیغان علی قلبی هەندێ جار شتانێک یە بە دڵما، وانی لاستغفر اللە فی الیوم اکثر من سبعین مرە، زیاتر لە 70 جار استغفر اللە لەسەر ئەو غەفڵەتانەی کە دێن، هەندێ غەفڵەت یە بەسەر دڵی ئینسانە، ئێمەش وا تەسەور نەکەین لە هەموو کاتێکا تۆ ئەم بیرانەت هەبێ، بەڵام ئەبێ ئەم بیرانە بە داخلی ئێمە بجوڵێ، یانی لە ئەبێ ئەبێ تۆ ڕۆژانە جارێک دوان سیان دە پانزە ئەم بیرانە هاتبێ بە زەینتا. ویکره دخول الحمام قریبا من الغروب باشە نزیک لە غروبی شەمس و بین العشاءین پێش ئێوارە بینی مەغریب و عیشا کەراهەتی ئینسان بچێتە ناو حەمامەوە فإنه وقت انتشار الشیاطین چونکە ئەو کاتە شەیاطینەکان بڵاو ئەبنەوە بەسەر زەویە پێویستە ئینسانی موسڵمان ئاگای لێبێ لەو کاتانە نەچێتە حەمام وەختی خۆی لە کوردەواری خۆمانە ئەیانوت ئەیانو ئێوارە وەختەیە مناڵەکان بێننە ماڵەوە باشە یان ئەیانو ئێوارە وەختەیە با مناڵەکان نەگرین نەقیڕێنن ئەو هەمووی لەو فەرمایشتانەوە هاتووە کە ئێواران ئینتیشاری شەیاطین ئەبێ لەسەر زەویە کەسی ئیماندار ئەبێ بۆیە تۆ مەسەن دوای نوێژی عەسر بۆ ئێوارە چیت هەیە ذیکرت ئەبێ ذیکر کە ذیکر بخوێنێ خەو لەو کاتە باشە ئینجا ئەوەی کە عولەما وتویانە کەڕاهەتی هەیە خۆشۆردن لەو کاتە ئەوانە کەڕاهەتی هەیە انتشاری شەیاطین هەیە ئەگەری ئەوەی هەیە کە شەیاطین زەفەرێک بەم کەسە بێنن ئەگەرچی ئەگەرچی جارێک ئەو مەفهومم بۆ باس کردن کە شەیاطین لە ئینسان ئەترسێت نەک ئینسان لە شەیاطین. ئەو فیکرە غەڵەتەی کە ئەمڕۆ لە ناو عامەی خەڵکا هەیە زۆر هەڵەیە. یانی ئەگەر قەرار بوایە ئینسان لە شەیاتین بترسێ ئەبوایە ئێمە شەیاتینمان ببینیایە بۆی خۆی لێ بپارێزین. بەڵام خوا ئێمەی وا دروست نەکردوە لە شەیاتین بترسین و حاجەشمان بەوە نیە لێی بترسین. بەڵام ئەو زەرورە لە ئێمە بترسێ خۆی بپارێزێ. بۆیە ئەو ئێمە ئەبینێ. فانهم یرونکم من حیث لا ترونهم باشە ئەوان ئێوە ئەبینن ئێوە ئەوان نابینن. جا ئەو مەسئلەی انتشاری شەیاطین یەکێکە لە بابەتەکان کە پێویستی بەوەیە کەسی ئیماندار ئێواران بیزات خۆی بگرێتەوە مناڵی بگرێتەوە جوڵە جوڵی زۆر نەبێ باشە ئینجا چوونە ناو حەمام هاواری زۆر ئەوانە هەمووی کەراهەتیان هەیە کە لە فیقها بە تەفسیل باس کراون یان لە کوتوبی ئادابا زیاتر ئەوانە باس کراون. ئەوە جۆری یەکەم لە لە فەضەلات کە ئینسان لای بە. جۆرێکی دووهەم لە فەضەلاتی ئینسان چڵک نییە ئەمەیان کۆمەڵێ جوزئن لە ئینسان کە ئەبێ حەزف بکرێن یەکێکیان کورتکردنەوەی سمێڵ، هەڵکێشانی مووی بن باڵ، تاشینی مووی داوێن، نینۆک کردن، قص الاظافر، قص الاظافر طبعا اختلافی زۆر لەسەر علەما ئەڵێن لە کوێوە پەنجەی دەست دەسەکەی بە نینۆک کردن سوننەت وەهایە لە پەنجەی شایەتومانەوە دەست پێ ئەکەی ئەبەم شێوازە ئەڕۆی تا ئێرە ئەمە ناکەی لێرەوە یەیتەوە تا ئێرە ئینجا ئەخیر دانا ئەمە ئەکەی یانی ئەگەر دەست ئاوا دابنێ ئاوا بە خڕی لە کوێوە دەست پێ ئەکەی لێرەوە دەست پێ ئەکەی ئێرە تەواوی ئەکەی. وازحە؟ ئیمامی نەوەوی تەڕجیحی ئەوە ئەدا ئەفەرمێ سوننەت وەهایە ئینسان. کاتی نینۆکی ئەبەو شێوازە بێ لەوێوە لە پەنجەی شایەتومانەوە حورمەتەن بۆ ئەو پەنجەیە لێوە دەست پێ ئەکا ئەچێتە ئێرە دوایی لێرەوە ئەگەڕێتەوە تا ئێرە ئەخیر دانان بە قاچیش نا ڕێک لە ڕاستەوە لەم سەرەوە بۆ ئەو سەر دەست پێ بکرێ لە ڕاستەوە بۆ چەپ وازحە ئەوە ئێستا یانی لێرە دەست پێ کە لێرە تەواو بێ ئەگەر دەست ئەوە بە خڕی بگری ئەوە لە سونەنا ئەوە واریدە ويكره نتف الشيب کەڕاهەتی ئینسان مووە سپیەکانی هەڵکێشێ ويستحب خضابه سوننەت وەهایە مووەکانی بۆیاخ کە بەڵام بۆیاخی ڕەش نا باشە بۆیاخی بۆر. وباقي مراتب الطهارة يأتي في ربع المهلكات والمنجيات إن شاء الله تعالى مەراتیبی تری طهارەمان زۆر هەن بەڵام لە باسی بەشی مهلكات و بەشی منجیاتە بە تفصیل إن شاء الله باسیان ئەکەین. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم خوای گەورە بمانگێڕێ لەو کەسانەی کە طهارەتەکانیان طهارەتێکی مەقبوڵە. سلامەتان.